دایمەن ئەوەی کە ئەگەڕێتەوە سحرەکە وتویانە بەتاڵ بە جنەکە ئەڕوا ئەڵێ الحمدللە شفای بوات خوا لەگەڵ بە چاک بووی دوسێ هەفتە دڵی خۆشە الحمدللە دەست پێ کاتەوە دووبارە. ئەمە سحرەکە ماوە جن جیاوازە لەگە سحر، هیچ سحرێک بێ جن نابێ، ئاگادار بن هیچ سحرێک بێ جن نابێ، بەڵام سەتا 90 95ی سحرەکان دەرەکین، جنەکان لە دەرێنە. سحریش بۆ سحر فەرقە، سحر ئەگەر کرا تەنها ڕەقەم بێ بە قوەتە، بەڵام ئەوە بە قوەتە نیە، ئەگەر ڕەقەم و پیت بوو بە قوەتترە. گەر سحرێکت دۆزیەوە لە ماڵ ڕەقەم و پیت و تەڵەسمی تێدا بوون کۆت، ئەوە زۆر بە قوەتە و سحر وە لە هەمووشیان بە قوەتر سحری هێلکەی، بە تایبەتی هێلکە ئەگەر هێلکەی خاوێن بێت لەناو حەوشەی ماڵتان لە بەردەرگەی ماڵتانە بنگڵیان کرد ئەوە لێ گەڕێن لە دوای شتی تر بگەڕێ گە هێلکەی وا دۆزێ و بە دوای شتی تردا بگەڕێ بە دوای شتی تر بگەڕێ ناو زەویە ئەشێ بزانێ کوێ قوڵ دراوە سحرەکەش لەوێ شاردراوەتەوە ئەگەر نا سحری مەڕشوشە محاولەکە تەنکێک ئەو خاکە هەمووی هەڵگرە لەگەڵ هێلکەکە بیکە ناو مەنجەڵێ خوێ بەسەریا بخوێن با ناویا بێ 24 ساعت دوای بڕۆ لە دووری ماڵتا فڕێدە و هێلکەکەش بشکێنە. ئەگەر نا ئەو هێلکە لە ژێر عەرزە چۆن بۆگەنەکا وردە وردە عیلاقەی مابەینی تۆ و خێزانتا مابەین تۆ و ڕزق و ئەمن و ئەمانی ماڵە وردە وردە تێکەچێ خۆشت ئاگای لێ ناکەی چکۆ بە تەدەڕوجا حەتا هێلکەکە تەواو پیس بوو تەڵاقە کەوێتە گۆڕێ و ماڵ هەڵەوەشێ یان منداڵەکان ئەڕۆن نازانی چۆن کۆنتڕۆڵیان کەی. گوێت لێ ئەمەش زۆرە لە ئەوروپا ئێجگار زۆرە ئەگەر هاتی دەی لە بەدەرگەی ماڵتا هێلکە شکابوو ئاگەر لێ پێی لێ نەنێی مەنجەڵی خوێن بێنە پێی بشو خوێ خوێ خوێن نا خوێ مەنجەڵی خوێ بێنە بە تایبەتی sea salt خوێی دەریا بیهێنە پێش ئەو دەرگەی ماڵت پێ بشۆ جوان پێ بشۆ و یان ئەگەر هاتی بتەوێت بچێ دەرەوە لە ماڵ تەماشا کرد دەر پێش دەرگەی ماڵتە ئاو ڕژاوە ئاویش لەوێ ناڕژێ جا غالیبەن ڕەنگی زەردە بێ یان سوورە بێ یان هەر ڕەنگێکی تر بێ یان هەر ڕەنگی ئاو پێی لێ مەنێ بەسەریشەوە باز مەدە سحری مەرشوش. بەڵام سحری هێلکە زۆرە و زۆرش خەتەرە و کوردەکان ئەلەو بریتانیایە زۆریان بەلایانە سەیر بووە ئەڵێ مامۆستا گوڵەکە گوڵی ماڵی خۆی ناو ماڵی خۆی ئەڵێ وتم با بیگۆڕم کز بووە بیگۆڕم گوڵێکی ترەوە بکەم ئەڵێ گوڵدانەکە کۆڵمە هێلکە ناو گوڵدانە ناو خۆڵەکە مامۆستا کێ هاتۆتە ماڵی من چۆن توانیان بکەن ئێرە خزم و کەسی خۆم نەبێ کێ دێتە ماڵی تو کاکە کێ دێ گوڵدانی ماڵی تو هێلکە کاتە ناوی ها کێ دێ ئەتۆ بڕۆ لە office گوڵدانێکی بچووکی لێ گوڵدانی بچووکی گوڵێکی لەسەرە هەموو جار لەبیرێک ئەو گوڵدانە چارەسەر کەم بڕۆ ئەو گوڵدانە بچووکە من گوڵێکی بچووکی گوڵێکی سپیە لە بن تەلەڤیزیۆنەکە ژێر تەلەڤیزیۆنەکە بچووکە گوڵدانی بچووکە گوڵێکی زەردی لەسەر ناوە تایەتی باش وەکو کەلاریم لێ هاتوون لێ کەلاری هەڵساو خۆی کەلاریەکانم گوتوە حەچاوە فێریان کردم و کەلاریان ئەخ بەخوا ئینسانی عەزیزن عەلا کولی حال فقصدی من لێرۆکانە چییە؟ دائما جن خادمە خزمەتکارە خزمەتکارێکی خزمەتکاری ئەو سحرێ سحر چییە؟ براینە لە ئەنتەرنێتە کە ئەنتی ڤایرۆسێک ڤایرۆسێک ئەنەری بۆ کۆمپیوتەرەکە چۆن دێت؟ ڤایرۆس پێک دێت ژمارەیە وهەروەها پیتە وهەروە هەندێک کۆد و مۆدی شتی سەیرە عەینی ڤایرۆس ڤایرۆسێکە دروست دەکرێت و ئاراستە ئەکرێت کە ئاراستە کرا کابرا مجرد کلیکی کرد ناو کۆمپیوتەر تۆ خەوتووی کە ڤایرۆسەکە دروست کردووە بەڵام ئەو ڤایرۆسە نەخەوتوو هەموو ئەو فایلانەت ئەدزێ تەفرتونا ئەکا تەدمیری مەلەفاتی هەمووی ئەکا باشە مە ڕۆحی تێدایە نا ئەی چۆن شتی وا ئەکا پیتەکان power یان هەیە هێزیان هەیە ئەو power انە کە لێکەدرێ لە ڕێگە ئەو power انە ئیشەکان ئەکرێ واللهی سحر هەمان شت من قناعەتی کلیم هەیە ئەو ڤایرۆسە لە عەقلیەتی سحربازەکانەوە وەرگیراوە لە عەقلیەتی سحربازەکانەوە وەرگیراوە ئەو ئێستا بینەوە گوڵدان کابرا ژنی خۆی تەڵاق دا بڕۆی ماڵەکەی کاول بوو ئەمە گوڵدان دەستی من باشە ئەمە گوڵدان ماڵەکە ڕۆشایەوە بەڵام ئەو گوڵە هەڵەوەشینی و گوتی ئەوەی کە ژنەکەم هەموو شتم تەفرتونا کرد گوتم مامۆستا ئەو گوڵم هەڵداوەتەوە ئەمە لەناو گوڵدانەکەی ئەمە بینن بە سیکۆتنیشە لەحیم کراوە فەرموو ئەمە قفلە قفلە کلیلێک کلیلی سحرە فەرموو ئەبینی برا کلە بینە ژوورێ کلە بینی ئەو ماڵەکەی کچوو ڕووی تەدمیر ڕوو ژنەکەی خۆی تەڵاقدا باشە برا. وتی مامۆستا ژنەکەشم بە دڵداری هێناوە مامۆستا بەختەوەرترین خێزانیش بووین. باش کێ گەیشتۆتە ئەو ماڵە ئەو کلیلە بخەتە ناو ئێرە و سیکۆتین سیکۆتین سیکۆتینی تێ بکە سیکۆتین چێ توانیوێتی چێ توان سەن دەرناچێ وەدام نابوو بەتاڵی کەمە چەند لەمێژە حالە بیرمەچێ حالە بیرمە ئایا جنەکە حالە بیرمە بن ئایا نازانم هەر بیرمەچێ ئەو زیاتر یەک دوو مانگە لای من پرسیار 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 گەڵا لەگرێ ماڵی چێ لێمانەکە باوکم لێتانەکە توزام چێ لێتانەکە گەل لێ برا جا قەزدی من چییە؟ سحر باو بوو باو ناو کورددا زۆر کورد لە خوا ناترسێ کە کورد ئیمانی نەما شوێت لێ ئەمە کوفرە پێڵی خوشکەکەم من أتى كاهنا أو عرافا فصدقه فقد كفر بما أنزل على محمد خوشکەکەم بێ لای ساحرێک یا فاڵچێک باوڕی پێ بکەی کافر بووی بەو قورئانەی بۆ محمد هاتووە هەر ئەچێ هەر ئەچێ ئەگەر ئیمانی هەبێ ئەچێ باشە ئافرەتێک ئاوا بێ بچێتە لای ساحر و پێش بشزانی کافرە بەرهەمی ئەو ئافرەتە چیە بێ منداڵی ئەو ئافرەتە بێ چ دەرەوچێ منداڵ لەو مەدرەسە گەورە بێ ئەمە مامۆستای بێ ئەبێ چم بۆ دروست کا ها هەر ئەو مرتەزەقانەم بۆ دروستەکە پارەی بدێ زەنەوت بۆ کوژێ ئەوە بۆ دروستەکە چی بۆ دروستەکە جێت لێ ئەوە بینی کی لێ بینی ناو ناو پەرداخە ئەو کابرا ژنی خۆی تەڵاق دا دوای لە ئاخرە کە ژن ڕۆیەوە ماڵ هەڵوەشاوە توڕای لێک هەڵوەشانەوە گوتی شتەکان گوتی هەر ڕقیان بۆی نارد و پێم وابوو غەڵەت نەبم دەیگوت کورە مامۆستا فکرمە کەوتە سەر ئەو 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 گوڵدانە دوای گوڵەکەم دەرێ تەماشەم کلێتی هەیە ئەو کلێ تەماشکەم کەپس کرا ئەسڵەن بە سکوتی نەژورێ بە سکوتی نەکەپس کرا پێ دێم.